معمولية لە هەموو شوێنەکان هەیە لای ئەوان هەیە بۆ ئەوان هێنراوە بەدەست ئەو 2300 کەسی کە لەناو بازار ڕاوەستاون بۆی چەک بەکارنەهێنن و شتێکی تری لێ نەکەوێتەوە. لەبەرامبەر پێشێلکاری دژ بە ڕۆژنامەنووسان و ئابلوقەی سەربازی شارەکان ڕۆژنامەنووسان بڕیاریاندا ڕۆژی پێنجشەمە لەبەردەم بارەگای مەکتەبی سیاسی یەکێتیدا خۆپیشاندانێک ساز بکەن. بریکاری وەزارەتی ناوخۆش ڕای دەگەیەنێت ڕێگە بە هیچ خۆپیشاندان و کۆبوونەوەیەکی بێمۆڵەت نادەن. لەبەرامبەر ئەو پێشێلکاریانی کە لە چەند ڕۆژی ڕابردوو دەرحەق بە ڕۆژنامەنووسان ئەنجام دراوە بڕیارمان ناوە کە سبەینێ سەعاتدا لەبەردەم مەکتەب سیاسی یەکێتی نیشانی کوردستان کۆبینەوە و یادداشتی ناڕەزایەتی بوون ئەو دەستدرێژیانی کە کراوەتە سەر ڕۆژنامەنووسان پێشکەش بە مەکتەبی سیاسی یەکێتی نیشانی کوردستان بکەینەوە لە هەمان کات یادداشتەکەدا وا بڕیارە ئەمە نسخە بین یا خۆڕی کۆپی بین بە هەموو قونسوڵخانەکان لە شاری هەولێر و زۆربەی ڕێکخراوە مەدەنی و ئەو ڕێکخراوانەی کە تایبەتن بە پەیوەندیدارن بە کاری ڕۆژنامەنووسان. وەڵامی دروستمان دەست نەکەوێت ئەو کاتە بە پێی یاسا بە پێی ئەوەی کە مافە دەستوریەکانی خۆمان چرگایەکمان پێ گونجا و شیاوێ گینەبەر مو خۆپیشاندانێک مۆڵەتی ڕسمی هەبێ ئێمە ڕێگەی پێدەین و یان پارێزین و حیمایشیانەکەین لە غێری لە دەرەوەی ئەو یاسایە ڕێگە بە کەس نادین خۆپیشاندان بکە. نازانم تەویلەکەی ئەوان چیە. هەواڵەکانی ڕێگرتن لە ئازادی ڕادەربڕین و هێرشنە سەر ڕۆژنامەنووسان تەنها لە ناوخۆ هەرێمی کوردستان بڵاو نەبوونەتەوە، بەڵکو بەشێک لە قونسوڵخانە و ڕێکخراوە مەدەنیەکانی هاتوونەتە دەنگ. ئەمە سەر ڕای ئەوەی کە ببێ ئەوەی هیچ خۆپیشاندانێک ئەنجام بدرێت لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا 15 ڕۆژنامەنووس ڕوبەڕووی پێشێلکاری بوونەتەوە و هێشتا لە سەدا سیلی و هێزە جێگیرکراوانە نەگەڕێنراونەتەوە شوێنەکانی خۆیان. بڕیارنامە خوێنێن سلێمانی. بەرپرسانی حزبی و حکومی لێدوانی جیاواز دەدەن لەسەر کشانەوەی هێز لە سەنتەری شارەکانی کوردستان و هەر لایەک هەوڵەدا بڕاری کشانەوەی هێزە چەکدارەکان بکات دەستکەوت بۆ خۆی. لەوبەرەوە جەلال شێخ کەریم بریکاری وەزارەتی ناوخۆ ڕایگەیاندووە ژمارەی ئەو هێزانەی کە بۆ ڕووبەڕووبوونەوەی خۆپیشاندەران جێگیر کرابوون زیاتر لە 200 هزار چەکدار بوون، ببوورن زیاتر لە 2000 چەکدار بوون. لە ئێستاشدا بە فەرمانێک لە سەدا 60 ئەو هێزانەیان کشاندووەتەوە. بریکاری وەزارەتی ناوخۆ ڕایگەیاندووە کە کشانەوەی هێزەکان لەژێر فشاری لایەنە ئۆپۆزسیۆنەکان و ڕۆشنبیران و هاوڵاتیاندا بووە. ئەو بەرپرسی وەزارەتی ناوخۆ ڕەتی کردەوە بڕیاری کشانەوەی هێزەکان بە فەرمانی بەرپرسە حزبەکانی یەکێتی بوو بێت لە سلێمانی. هاوکات ماڵپەڕی لڤین بڵاوی کردوەتەوە کشانەوەی ئەو هێزانە بە فەرمانی کۆسراڵ ڕەسوڵ بووە. لەوبارەیەوە چاودێرێک بەکێننی ڕاگەیاند لە کاتی ناردنی هێز بۆ سەنتەری شارەکان هیچ بەرپرسێکی حزبی و حکومی خۆی نەکرد بە خاوەنی بەسەربازگەکردنی شارەکان، بەڵام لەگەڵ بڵاوبوونەوەی دەنگۆی کشانەوەی هێزەکان بەرپرسانی حزبی و حکومی بڕیارەکە بە بڕیاری خۆیان نزانن. ڕۆژنامەنووسانی کرکوک نیگەرانن لەو دەستدرێژیانەی دەکرێتە سەر ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستان و دەڵێن پێویستە ڕێگری بکرێت لە دووبارەبوونەوەی هێرشکردنە سەر ڕۆژنامەنووسان و ئازادی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان بپارێزرێت. سەرەڕای ئەوەی لە هەرێمی کوردستان یاسایەک هەیە بە ناوی یاسای ڕۆژنامەگەری لە هەمان کاتیشدا لەو هەرێمە ئیدعای ئازادی ڕادەربڕین و ڕۆژنامەگەری دەکرێت، بەڵام ئەوەی لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو لە ساڵیادی خۆپیشاندانەکانی 17 شوباتدا ڕوویدا نەک تەنها ڕۆژنامەنووسانی هەرێمی کوردستانی نیگەران کرد، بەڵکو ڕۆژنامەنووسانی کەرکووکشی تووشی شۆک کرد. دیارە ئەوەی کە لە ماوەیە ڕوویداوە چ لە کەرکووک بێت لە سلێمانی بێ، من ئەمە بە کارێکە زانم بە دەمکوتکردنی یەخود بڵێن چۆن بە ئەوەی دانم کە ئەنەوێ بە هیچ شێوەیەک ئەو دەنگی ناڕەزایی کە لە شەقام و کە لە سەرجادە دژی دەسەڵات هەیە لە ڕێگەی ڕاگەیاندنەکانەوانە نەگوازرێتەوە. پانی تێدانیە کاری ڕۆژنامەنووسی و ڕاگەیاندن ئەوەیە تۆ ڕۆماڵی هەر ڕووداوە پێشهاتوو هەواڵێک بکەیت، بەڵام تۆ لە کاتێکدا سەرقاڵی ڕووماڵکردنی هەواڵی ئەکەویتە بەر هێرش و پەلامارانی دەستگا ئەمنیەکانی دەسەڵات، ئەمە خۆی لە خۆیان ترسنۆکی دەسەڵات پێشان ئەدات بەرامبەر بە کاری ڕۆژنامەنووسی. خۆ ئەو ڕۆژنامەنووسە یاخود ئەو پەیامنێرە ئەو یانەگرە دێتە شوێنی هەر ڕووداوێک، نە ئارپیتی لە سەرشانێتی و نە کلاشنکۆفر بەدەستێوێتی تاکو بینێتە بینای حزبێکەوە یاخود بینایەکی حکومیەوە. بەشێک لە ڕۆژنامەنووسانیش باس لەوە دەکەن کە تەنها داوای لێبردنێک لە ڕۆژنامەنووس بەس نییە بۆ ڕێگریکردن لە دووبارەکردنەوەی سوکایەتی و هێرشکردنە سەر ڕۆژنامەنووسان. سکرتێری سەندیگای ڕۆژنامەنووسانی لیقی کەرکووکش باس لەوە دەکات کە سەندیگا تەنها دەتوانێت سکاڵا لە دژی ئەو پێشێلکاریانە تۆمار بکات کە بەرامبەر ڕۆژنامەنووس دەکرێت. بەداخەوە گەلە کوردستانی خۆشماندا ئەو تاوانە وجودی هەبێت یا ئەو کراوە بەدڵنیاییەوە من پێتەڵەن ڕۆژنامەنووس لەم وڵاتی مێشتا
زۆری ماوە بتوانن ئەوەی تەعاملی تەندروست لەگەڵ ڕۆژنامەنووس بکەن و بتوانن ئیستیعابی ڕۆژنامەنووس و شێوازی ڕووماڵکردنی هەواڵ و گرفت و حەدەثەکان بکەن هەبووە. بەڵام هەروەک عەرزم کردی ئەو ڕۆژنامەنووس ئەو بەقەد ئەو سکاڵانەی کە تۆمار کراوە سەندیکا تەنیا ئەمە دەتوانێت بکات، چونکە سەندیکا جیشێکی لەشکرێکی سەربازی نییە بتوانێت بگرێت بە پەلی ڕۆژنامەنووسان ناو دەرگایەکی زندانە بێنێتە دەرەوە. لەسەروبەندی ساڵیادی خۆپیشاندانەکانی حەفتەی شوبادا دەسەڵات سەرجەم شەقام و شوێنە گشتیەکانی پڕ لە هێزکرد بۆ ڕێگریکردن لە ئەگەری سەرهەڵدانی هەر خۆپیشاندانێک. لە هەمان کاتیشدا کۆمەڵێک لە ڕۆژنامەنووسان ڕووبەڕووی لێدان و سوکایەتی پێکردنی ئەو هێزانە بوونەوە. ئەمە لە کاتێکدایە ڕۆژنامەنووس بە پێی یاسای ڕۆژنامەگەری بۆی هەیە ڕووماڵی هەر ڕووداوێک بکات. ئازاد شکور کێنیان کەرکووک. ژمارەیەک لە پێشمەرگە دێرینەکانی قەزای کەلار نیگەرانن لە بەکارهێنانی پێشمەرگە دژی هاوڵاتیان و چالاکیە مەدەنیەکان. ڕاشێگێنن پێشمەرگە ئەرکی بەرگریکردنە لە سنور و ئەبێ سنوورەکان بپارێزێنێک بۆ ململانی ناوخۆیی و دژی مافە مەدەنیەکانی خەڵکی کوردستان بەکاربێنرێ. ئەوەش پێش هەر کەسێک ناشرینکردنی ناوی پێشمەرگێ. بڵاوپێکردنی هێز لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستاندا بۆ ڕێگریکردن لە هەر ئەگەرێکی خۆپیشاندان لە ساڵیادی خۆپیشاندانەکانی مانگی شوباتی ساڵی ڕابردوودا کاردانەوەی لێدەکەوێتەوە و بەو هۆیەشەوە بەشێک لە پێشمەرگە دێرینەکانی شاری کەلار نیگەرانن لەو بارودۆخەی کە لە ئێستادا دەسەڵات دروستی کردووە لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستاندا. من حەمەد سەنگاریم لە ساڵی 62 پێشمەرگەم تا ئێستا خانشینم. بەڵام بۆ وای کردم ملت اگم زیار بیاد، ملت اگم سرفراز بیاد، با ما جای داخا، چون اشی هول من داخا برای این با خندیل، با فیوانی پیش مرکانی، با پارتی با ایران و ترکیه و سوریا، برای من رگم ندن، با ما ایسا دا دار و بردیان حاول زخوارو، دارم بریه با خشنار دیزا، دارم نسی پیش مرگو و جندی شوتو، با یعنی کزوکاری ایمو، کزوکاری شهیدان و کزوکاری این فلکراوکان، کی اکوزن؟ بۆچی یادەکەی عەرزە خویان ئەمانە یان برای ئێوەن و کەسکاری ئێوەن پێشمەرگە هاوردن بۆ ناو شار با ئەمانەیە گەبڕۆن سەر سنوورەکان قایم بکەن. من کاتی خۆی وەختایە پێشمەرگە بووم ڕام کرد، غێرەتم قەبولی نەکرد. یەکێک خەڵکی سلێمانی حکم عەدام درابوو، ڕفان وهاتم بەس بەداخەوە لعانەتی پێشمەرگە تێرن گلەنا لە سینەی کوڕ خۆی و برای خۆیەوە. ئایا ئەو بڵێنانی ئێمە دامانە خەڵک بڵێن مادا شەفافیت هەبێت، بڵێن مادا داگیرکەت دەرکەین، خەڵکمان بە ئازادی بژی، بڵێن مادا عەدالەت و یەکسانی دابین کەین ناوی کۆمەڵگای خۆمانە. ئایا ئێمە ئەو وەعدانەمان چی لێ هات؟ لەو برا پێشمەرگانە کە ئێستا ماون کاربەدەستن بەرپرسن، پرسیارەکەم ڕووەکەمە ئەوانە، ئایا بەڕاستی وەختی لە شاخ بووین لە سەنگەرەکانە تەنها خۆمان پشتیوان یەک بووین و شاخەکانمان و کاتێ ئەگەڕێنەوە پیرژن و پیرەپیاوەکانی کوردستان دەرگای ماڵەکانیان بۆ کردینەوە، ئایا ئەوە پاداشی ئەوانەی چەندینەوە کە ئەگەر وشەی ئازادی بەدەمیانە بێ هەزار پۆلیسی گەنجیان بۆ ڕەوانەکەین بۆ دار و کوتەک تێنە سەر و گوێیانە. کاتێ ئێمە پێشمەرگە بووین تەقەمانەکرد لە باسی و لە دوژمن، بەڵام ئیمڕۆ سەیرەکەم زۆرم پێ ناخۆشەوە، بەڕاستی شتێکی زۆر ناشینە بەلامەوە پێهێزی پێشمەرگە بەکار تێرن بۆ سەرکوتکردنی خەڵک، ئەو خەڵکانە کەوا ئێمە لە ماڵیان نانمانە خوارد و چایمانە خوارد و سەحەتمانە کرد و چەند جار مەکینەکانیانمان ئەبرد و ئەزیەتمانە دان. بەڕاستی ئەمە شتێکی جوان نییە بۆ حکومەتی هەرێمی کوردستان، شتێکی خراپە لە سنعی پێشمەرگە کەمەکاتەوە. لە ئێستادا هاوڵاتیانی شاری کەلار وەکو هەموو شارەکانی تری هەرێمی کوردستان لە بارێکی نائاسایی ڕانەگەیەنراودا ژیان دەگوزەرێن و هێزێکی زۆری پێشمەرگە لە دەوروبەری شاری کەلاردا جێگیر کراون بۆ ڕووبەڕووبوونەوەی هەر جم و جوڵێک و ئەمەش نیگەرانی لای زۆری هاوڵاتیانی شارەکە دروست کردووە. بەختیار کاکا، کەیەنێن کەلار.